کوگ رایگەیان تێرۆرسانی داعش لە ناوچەی یەنگی جەواد چەند گوللە هاوەنێکیان ئاراستەی گەڕەکەکانی تین و عەسکەری کرد و لە ئەنجامدا چوار هاوڵاتی شەهید بوون و ژمارەیەکی دیکەش بریندار بوون کە دوانیان بەهۆی سەختی برینەکەیان ڕەوانی نەخۆشخانەکانی کەرکووک کران. لەلایەکی دیکەوە تێرۆرسان ئۆتۆمبیلێکی بۆمڕێشکراویان ئامادە کرد بوو بۆ ئەوەی با کاروانێکی سوپای عێراقدا بیتەقێننەوە، بەڵام پێدەچێت ئۆتۆمبیلەکە پێشوەخت تەقیب بێتەوە. بۆیە جگە لە زیانی مادی زیانی جانی لێ نەکەوتەوە. بۆمبێکی چەندراویش لە بەردەم ماڵێکدا لە قەزاکە تەقیەوە و بریندربوونی سێ کەسی لێکەوتەوە کە سەرجەمیان ئەندامی خێزانیەکەن. ئێوارەی ئەمڕۆش هێزەکانی پێشمەرگە و سوپای عێراق بەرپەرچی پەلەمارێکی تێرۆرستانی داعشیان لە سنووری نەحیس سلێمان بەگدایەوە و ژمارێک تێرۆرستیان کوشت و بریندار کرد. هاوکات فڕۆکەکانی عێراق حەشارگەکانی داعشیان لە گوندی یەنگی جێی سەر بە قەزای خورمات و بەردومان کرد و دەیان تێرۆرستیان کوشت. کاتژمێر دووی دوای نیوەڕۆی ئەمڕۆ تیرۆریستان لە گوندی یەنگی جەواد لە ڕێگای هاوەنەوە چەند هاوەنێکیان ناوە ناو قەزای شارەکەوە کە کەوتە گەڕەکەکانی عەسکەری و بینەوە لە ئاکامی ئەو بردمانە بەداخەوە بۆ هۆی شەهیدبوونی چوار هاوڵاتی و برینداربوونی 15 کەس زیاتر تەقریبەن. بریندارەکان باشن، بەڵام دوانیان جێگیر بووباری تەندروستی ڕەوانەی کەرکووک کران و لە هەمان کاتدا دوای کاتژمێرێک ئۆتۆمبیلێکی بۆمڕێشکراو لەسەر جادەی گشتی ناوەندی شارەکە کە سەیتەرەی کەرکووک و سەیتەرەی بەغا بەسێت یەکەوە دەررا بوو بۆ ڕەتلێکی سەربازی، بەڵام دیارە پێش کات ئۆتۆمبیلەکە تەقیەوە. خۆشبەختانە هیچ زەرەر و زیانێکی مادی و جانی لێ نەکەوتەوە. جێگای باسکردنە چەند ڕۆژێکە تیرۆریستان ئەزانن دوا ساتەکانیانە و دوا لە حەزاتیانە لە سنوورەکەیە و ئابێ ڕادەستی هێزەکانی پێشمەرگە و هێزانی کە لە سنوورەکەی کەن، بۆیە پەنایان بردووەتە بەر ئۆتۆمبیلی بۆ ڕێشکرا و تەقینەوەی بۆمب و هەروەها ئەوەی کە لە پەلەقاژی ڕاکردناتان هەرچێ چان پێ بکری ئەوەیە و ئینشەڵا لەم یەک دوو ڕۆژانەشە کۆتایی بوانەش دێت. لە ماوەی 24 ساعەتی ڕابردوودا یەکێکەکانی پاراستنی گەل لە شەڕ و